دایک او کەسەیە کە ئەگەر سێبەرەکەی نەما جارێکی تر سێبەر دروست نابێتەوە. دایک ئەو بارانەیە لە حیات و ژیانە یەک جاردا ئەبارێ، ئیتر جارێکی تر دانابارێتەوە کە ڕۆی و کۆتایی دێ. لەبەرەوە میهرەبانی دایک بۆ ناو خانەوادە زۆر زۆر زەرورە. یەکێ لە پایەکانی خانەوادە بریتە لە دایک، پایەیەکی گرنگ و پایەیەکی گەورە و پایەیە کە بە هیچ شێوەیە شوێنەکەی پڕ نابێتەوە. بۆ یە کاتێ سەیری لە ڕۆشەرعیەکەی وە سەیری خانەوادەیەکەی کاتێ بە باوک هەتیوە بێ لە ڕووی پەروەردەی مەعیشیەوە، بەڵام بە بەدایک زیاتر هەتیوە بێ لە ڕووی پەروەردە و میهرەبانی و سۆزەوە. بۆیە زۆر جار کوردی ئێمە و تویانە ئەگەر پیاوێک ژنێکی هێنا غەیری خێزانەکەی، ئەوجا خێزانی دەمرێە هەر بە جۆرێک ئەبێتە باوە پیارەیە، ئەبێتە زرباوک وەکو بە مستەلە حوزاراوی هەولێری، یعنی ئەبێتە زربا بەبێتە باوە پیارە بۆ مناڵەکانی تری، یعنی خۆشەویستی و میهرەبانی نامێنێ. ئیدەن دایکیش عینیشتە، ئەگەر ئەو دایکە میهرەبانی و سۆزی نەمێنێ، بەڕاستی ناتوانێت چواردەوری خۆی پەروەردە بکا و ناتوانێت دایکایەتی خۆی. بۆیە هەموو تیرەکان ڕوو لە خانەوادەیە، چونکە خانەوادە وەکو عەرزم کردی، یعنی تۆ نابێت تەنها لە قەتیسی بکەی لە دایکا، خانەوادە بە هەمووی ئەوترێ خانەوادەم پێناسەی خانەوادەم بۆ کردی سەرەتا. لەبەرەوە ڕۆڵی دایک لە ناو خانەوادە ڕۆڵێکی سەرەکیە. زۆر جار مناڵەکە ئەوەی بە دایکەکەی ئەڵێ بە باوکەکەی ناڵێ، ئەوە بڕۆ لە هەموو خانەوادەکان متابعە بکە، کوڕەکە کچەکە زیاتر دڵی خۆی بۆ کی ئەکاتەوە؟ دڵی خۆی بۆ میهرەبانیەکەی دایکی ئەکاتەوە، چونکە ئەزانی ئەگەر غەڵەتیش بکە دایکەکە زۆر بە عەتف و سۆز و بەڕەحمەوە لەگەڵ یا ئەجوڵێتەوە مامەڵەیەکە و ئەتوانێت کێشەکەی بۆ چارەسەرکە. لەبەرەوە میهرەبانی ئافرەت و میهرەبانی دایک بەرامبەر بە تاکەکانی خێزان یعنی زۆر زۆر گرنگە. و پیامبەری ئازیزمان عەلەیهی سەڵاتو وەسەلام لە فەرموودەیەکە بۆچی ئاماژەی پێدا بەرامبەر بەوەی کە ئەگەر یعنی کەسێ ئەگەر ئافرەتێ ئەگەر ماڵێ ئەگەر خانەوادەیە سێ کچ پەروەردە بکا، یا مەسەلەن سێ مناڵ پەروەردە بکا، یا سێ خۆشک یا دوو خۆشک یا دوو کچ، پێغەمبەری خوا سەڵ الله عەلەیهی وسەلەم فەرمووی لە بەهەشتا ئاماژەی دا فەرمووی لە بەهەشتا وەکو منوان، ئیشارەی بەو دوو پەنجەی کرد. بۆ چونکە ئەوە گەورەی دایک ئەسەلمێنەوە، گەورەی خانەوادە ئەسەلمێنێت لە ڕۆڵی لە پەروەردەی خێزانە و لە میهرەبانی و سۆزە. چونکە وەکو ترا وەکو عەرە بڵێ ئینسان ئەسیری ئیحسان و چاکەکردنە، گەورەترین چاکەی دایک و باوکیش بە تایبەتی دایک بریتە لە میهرەبانیەکەی. ئەگەر نا ئافرەت هەر ئافرەتە، ئافرەت هەر ئافرەتە، ئەر هەر ئەم مناڵەیە ئەیبێتە حەزانەیەک، ئەیبێتە دایەنگایەک، جیاوازە لەو دایەنگا کە لە ماڵەوە پێ ئەوترێ خانەوادە و خێزدان. لەوە ئەچێ لەوێ خواردنیشی پێ بدرێ، شتیشی پێ بدرێ، بەڵام سەیرەکەی مرتاح نییەوە. زۆر جار ئەگری، زۆر جار بێتاقەتیەکە، زۆر جار یعنی تەحەمل ناکا، بۆ چونکە لە سۆزی دایکی دوورە و لە سۆز و میهرەبانی دایکی دوورە. حتا و تویانە لە ڕووی زانستیەوە ئەگەر مناڵێک شیری قوتوو بخوا، باشتر وایە دایکەکە بیکاتە باوەشی لە باوەشی خۆیان مەمکەکەی پێ بدا، چونکە زیاتر بە هەست و سۆز هەست بە میهرەبانی و سۆزی دایکەکە ئەکا کاتێ لە باوەشیایەتی. لەبەرەوە باوەشی دایک و میهرەبانی دایک خەڵکانێک هەن کە ئەیانەوێ ئەو میهرەبانیە بڕوخێن و ئەو میهرەبانیە نێڵن، ئەویش ڕێگەیان زۆرە. یەکێ لەو ڕێگانە ئەڵێ یعنی فوو بکە بە شاورە، هەرچی ئافرەت هەیە با کەس لە ماڵەوە نەمێنێ، هەمووی بڕواتە دەرەوە، هەمووی لە دەرەوە ئیش بکە. ئێ باشە، هەموو ئافرەت بڕواتە دەرەوە، ئێمە نەمانوتووە حەجر بخرێتە سەر ئافرەت و ئافرەت نەچێتە دەرەوە. ئافرەت نەبێتە مامۆسا، ئافرەت نەبێتە دکتۆرە، ئافرەت نەبێتە مهەندیسە، ئافرەت نەبێتە یعنی زۆرێک لە کایەکانی ژیان ئەبێ ئافرەت بەشداری بکە. بەڵام بڵێ هەموو ئافرەت، هەموو ئافرەتانی کۆمەلگا خەتەرەکە ئالێرایە، یعنی دەستێک کارەکە بۆ ئەوەی ئەم فیکرە بۆگەنە بدا بە هەموو ئافرەتان بۆ ئەوەی میهر و سۆز لە ماڵەکانە نەمێنێ و هەموو ئافرەتان بڕۆنە دەرەوەی ماڵەوە.